خوشویسانی کورسات نیو سلاوتان لبلگل او کارانم بیک و پانورامایم شوتان پیشکشکین لدوای زیاتر لحوت مانک بریار بو پارزگاری چی کورت بو کرکوک دابندره بوی کرکوک لدستی تعریبو جیاکاریو دجایتی کردنی تک روانه بدور بیت و ای پارزگارک بیت خزمتی کرد و عرب و ترکمان و دانشتوانی او شارب کرد اوی که استل کرکوک کومالک جمله کومالک رسته دلن اویش اویا باست لو دکن تینا اگین بوچی پارتی دیموکراتی کردستان و سروکه که کپی انوابو کرکوک دلی کردستان بلا میسا و دلی تسلیم عرب کن آمادن همون روژه لدی و خانکانیان پیشوازی لبشک عرب و ترکمان کن بو اوی پارێزگار تەسلیمی عەرەب بکەن بەڵام ئامادەنین لەگەڵ کورد و بەشێکی تری کورددا کۆ ببنەوە جوملەیەکی تری ناوگەنجانی کەرکووک باس لەوە دەکەن کە دیموکراسی لای پارتی دیموکراتی کوردستان ئەوەیە هەمیشە دوو لە شەش زۆرترە ئەمە ئێستا بووە بە جێگەی نیگەرانی قوڵی خەڵکی کەرکووک بەتایبەتی ئەو کوردانەی بە ومێدەوە چوونە سەر سندوقی دەنگدان و دوای ئازار و نەهامەتێکی زۆری دوای ڕووداوەکانی ریفراندۆم بەو ئومێد و حەماسەتە چوونە سەر سندوق کە جارێکی دیکە پارێزگارێکی کورد هەبێ بۆ خزمەتی تەنها کوردنا بەڵکو بۆ خزمەتی کەرکووک کەرکووچەکان جا عەرەب بێ یان تورکمان بێ بەڵام ئەگەر هەندێک عەرەب هەبێت لەگەڵ ئەوەیان نەبێ کە شەش کورسی زۆرینەی کورسی تەهمیش بکات بەڵام لایەنێکی کوردی کە پارتی دیموکراتی کوردستانە بە دوو کورسی بە پارە بە پیلانی ئیقلیمی بە کۆبوونەوە بە هەموو ڕۆژێک دەست بۆ کارتێکی سوتاوە با بۆ ئەوەی کەرکووک تەسلیمی عەرەب بکات نوێترین زانیاری ئەمڕۆ ئەوەی ئامادە بوون تەنها پێنج مانگ پارێزگارێکی کورد هەبێ لە پارتی بەڵام ئەوەی تر بۆ عەرەب بێ ئەم سیناریوانە زۆر جەرگ بڕن بۆ پرسە نیشتیمانیەکان ئەم کارتە خیانەتانە پڕن لە نیگەرانی قوڵ بۆ کوردایەتی لە کەرکووک ئەمە قسەی کەرکووچەکانە منیش بەرنامەکەم لەسەر ئەو پرسێ و هەر لە کەرکووچەکان دەپرسم ئەمە چی ڕوودەدات لە کەرکووک میوانەکانی پانۆراما بەڕێزان شێرزاد سەمەد یادری پێشکەوتوویەکێتی نیشتیمانی کوردستان لە کەرکووکەوە لەگەڵمانە ئەروەها مامۆستا محەممەد نەسرەددین سکرتێری مەکۆی کەرکووکی بزوتنەوەی گۆڕان ڕێزیشان هەر لە کەرکووکەوە لەگەڵمانە کاک شێرزاد ئەم کاتت باش سڵاوت لێبێ ئەمەوێت بەڕاستی ینی کۆمەڵێک جوملەی گەنجان و خەڵکی کەرکووکم لە پێشەکەدا ئیسفادە لێ کرد و باس کرد ئەوە چیە لە کەرکووک ڕوو ئەدا بەڕاستی ئەمە دیبلۆماسیەتە ئەمە ئەوێ هەر حزبێک بۆ خۆی بێ یان ئەوە تا جارێکی تری جارێکی تر خەنجەرە لە دڵی کوردایەتی بەڵێ سڵاو لە بەڕێستان و سڵاو لە میوانی ئازیز و لە سەرجەم بینەرانی تەلەڤیزۆنی کورساتی خۆشەویست دیارە بەرنامەی ئەمڕۆی پانۆراما گرنگە بۆی زیاتر لەسەر ئەو دۆسیەیە قسە بکرێ زیاتر ڕاستییەکان دەربخرێ لای جەماوەر من ئەمەوێ ئەمڕۆ جگەلەوەی کە من شانازی بۆ واکەم کادری یەکێتی نیشتیمانی کوردستانم بەڵام هەڵسەنگاندنێکی عقلانی وجدانی بۆ ئەم دۆخەی کەرکوو کە ئەوەی کە پارتی دیموکراتی کوردستان هەوڵی بۆ ئەدا گفتوگۆ ئەکا مؤامەرە ئەکا ڕێککەوتنی ژێربەژێر ئەکا باشکرائیکە هەرچیەک ئەکا ئەمە شاراوەنیە لای کەرکووچیەکان ئێمە دەیان جار لەم بەرنامەیە و لە دەیان کەناڵی کوردی و عەرەبی ڕامانگەیاندووە ئێمە ئەو دۆخەی ئێستا تێیداین کەرکووک پارتی دیموکراتی کوردستان لە 2017 هۆکار بوو بۆەوەی کەوا پارێزگاری سەپێنراوی بۆ کالت تەمەنی بەم شێوەیە درێژ بە و ئێستاش درێژە پێدانە بۆ سیاسەتە لە لای پارتی دیموکراتی کوردستان منجاری تریژەوەم هێناوەتەوە گرنگ ئەوەیە یەکێتی هەنگاوێک نەسێتە پێش بەڵام ئەمەش مانای ئەوە نییە کە ئێمە ئەمڕۆ ئەم قسانە ئەەکەین ومێدێک بۆ پارتی دروست بوو بێ لەم مؤامەرانەی کە کردوێتی و ئەوەی ئەمڕۆ کردوێتی شتێکی تازە نیە لە چەندین ڕۆژی ڕابردووە ئەگەر تەمەشا بکەی هەم کوتلەی عەرەبی
تندین وێنەیان بڵاو کردەوە کە یەکگرتوون و بە یەک دەنگن و هەم پارتی دیموکراتی کوردستان چەندین کۆبنەوەی لە بەغدا کرد لەگەڵیانە. من پێم وانە لە هیچ کام نە ئەمڕۆ نە لە ڕابردوودا سەرکەوتنیان بەدەست هێنابێ یاتوانی بێتیان نیساب دروست بکەن. چونکە ڕاستە ئەندامانی ئەنجومەنی پارێزگای کەرکووک بە تایبەت لە کوتلەی عەرەبی بە شێوازی یەکگرتوو دەرەکەون، بەڵام لە ڕاستیدا ئەگەر ئێمە بگەڕێینەوە بۆ هەڵبژاردنەوەیان بە سێت بۆ چوار کوتلەی زۆر دژ بە یەک بەشدار بوونە، ئەو کێشانەی لە ناو نێومالی عەرەبیدا هەیە زۆر قوڵترە لەوەی کە لە نێوان یەکێتی و پارتیدا هەیە. پێم وانە کە کەسێکی وەکو خەمیس خەنجەر یا وەکو ڕاکان بەتەنیا یان مەسعود بەرزانی بتوانێت ئەو نێوماڵە ڕێک بخاتەوە، وەک چۆن لە بەغدا تونی بەڕێز مەسعود بەرزانی بۆ بەغدا هیچی لێ دروست نەبوو، وەکەوا بوو چوبێ بۆ لای زیندانیەکی حکومدرا و ئەبوو غرێب. من بۆیە ئەو نمونەیە ئەڵێم، چونکە هەموو ئەو بابەتانەی سەرۆکی هەرێم بۆی ڕۆیشت بۆ بەغدا هەمووی بەدادگا حکمی خۆی وەرگرت بوو. چه مەسەلەی انتخابات کە ویست تەعجیلی بکا یان گۆڕانکاری بەسەرابێنێ، چه مەسەلەی بودجە و موچا کە بە یاسا ڕێک خراوە، هەموو ئەو دۆسیانەی کە لە دەستی ئەودا بوو و لە هەمان کاتیشدا ئەو هەوڵانەی کە بە حیسابی خۆی بۆ ڕێکخستنەوەی نێوماڵی سوننە ڕۆیشتووە، نێوماڵی سوننە هەم خۆیان ناکۆکن و هەم لە بەغداشەوە لەلایەن کوتلە شیعەکانیشەوە کە تەحالفاتێک لە نێوان بەشێک لەو سوننانە. بۆیە من جیاواز لە راپۆرتەکەی جەنابت تەقدیمت کرد. ڕاستە مؤامرانە هەمووی هەیە، ئەمە لە لای تاچی کوردی کەرکووک زۆر زۆر ئاشنان بەو مؤامرانە. ڕاش من وەک کەرکووچیەک پێت ئەڵێم ڕاهاتووین لەگەڵ مؤامرەکانی پارتی کە سەرکەوتوو نابێ. سەرنەکەوتنەکانی پارتی ئەگەر بژمێرین لە هەموو ئەو هەوڵانەی لە ڕابردوودا داوێتی، سەرنەکەوتنەکانی زۆر زۆر ترا لە سەرکەوتنەکانی. هیچ سەرکەوتنێک نابینم لەو پیلانجێڕیانەی پارتی کە تا ئێستا کردبێتی بەرامبەر بە یەکێتی نیشتیمانی کوردستان، بەرامبەر بە دۆزی کەرکووک، بەرامبەر بە هەموو ئەو مەسەلانە. بۆیە من ئومێدێک نابینم لە هیچ لەو کۆبنەوانە بۆ ئەوان بە قازانج بشکێتەوە بە پێچەوانەوە. چ لە مەعادلەی ئەقلیمی، چ لە مەعادلەی وەک جەنابت لە ڕاپۆرتەکەدا ئاماژەت پێی کرد، هەندێک عەرەب لە کەرکووک هەن کە نوێنەرایەتی کوتلەکانی شەکەنیا لە کوتلە عەرەبیەکاندا هەنەوە، تەنانەت لە کوتلەی تورکمانیش لەگەڵ ئەوە دانین کە ڕێککەوتنێک بکرێت لە کەرکووک یەکێتی نیشتیمانی کوردستان بەدەربێ لەو ڕێککەوتنانە. ئەمە قسەی خۆیانە لەسەر شاشە عەرەبیەکان، قسەی خۆیانە لەسەر شاشە، تەنانەت لەسەر شاشە کوردیەکانیش کە ئەوان پێیان وایە یەکێتی نیشتیمانی کوردستان ڕاستییەکەیە کە لە کەرکووک یەکێتی نیشتیمانی کوردستان هێزە و ئیرادەی خەڵکی لە پشتە و خاوەن پێگەیەکی تەواوە و شەش کورسی کەم نییە فرامۆش بکرێت لە پارێزگارێکی وەکو پارێزگایەکی وەکو کەرکووک کە لە ساڵی 2003 تا 2017 لە نەتیجە و پلانجێڕیانە دۆسێ کەرکووک لە دەستی یەکێتی نیشتیمانی کوردستان کە باڵاترین هێز و دەسەڵات بووە لە کەرکووک لە دەستی دەرهێنرا بۆ پلانجێڕیانە. بۆیە ئاسان نییە بۆ هیچ هێزێکی عاقڵ کە بتوانێ هەنگاو بنێ بۆ ئەوەی کەوا یەکێتی نیشتیمانی فەرامۆش بکات. فەرامۆشکردنی یەکێتی نیشتیمانی کوردستان یا کوتلەکەی یا کورسیەکانی ئەوە هەم مەقبول نییە لای بەشێک لە پێکاتەکانی عەرەب و تورکمانی و هەم لە نێوەندی سیاسەتدا کە ئەمڕۆ بەغدا نێوەندی سیاسەتە هەر دوێنێ خۆتان ئاگەدارن کوتلەی بابلیون و کوتلەی یەکێتی لە بەغدا بەڕێز سوودانی چی پێوتون؟ من پێم وایە ئەم کۆبنەوەی ئەمڕۆ پەرچەکرداری ئەو کۆبنەوەی دوێنێکە بوو کە سوودانی بە ئاشکرا پشتیوانی لەوە کرد کە ئیستحقاقی انتخابی یەکێتی نیشتیمانی کوردستان، بەهێزی یەکێتی نیشتیمانی کوردستان، زەرورەتی یەکێتی نیشتیمانی کوردستان و هاوپەیمانەکانی لە کەرکووک پێویستە لە بەرچاو بگیرێ و پێویستە ناکرێ فەرامۆش بکرێن و بە ئاشکرا پێیوتون کە ئێوە ئەتوانن لە کەرکووکدا پارسەنجی هەموو شتەکان بن، گەورەترین پارسەنگن بۆ هەموو ئەو ئایندەی کەرکووک بۆ خزمەتگوزاری و حکومەتی کە لە ئایندەی کەرکووک کا تەشکیلەکرێ. و پێیوتون بە سەراحەت کەرکووک لە ساڵی 2005 تا ئەمڕۆ هەڵبژاردنی تیانەکراوە بۆ ئەنجومەنی پارێزگا لە هەموو پارێزگارێک بەلامانەوە گرنگترا کە پارێزگارێکی تیا هەڵبژێردرێ کە هەڵبژێردراو بێ و ئەوەشی نەشاردۆتەوە کە پشتیوانیان ئەبێ بۆ ئەوە. بۆیە ئەمڕۆ بە پەلا مەسعود بەرزانی و خەمیس خەنجەر و ئەوانە هەڵسان بە کۆکردنەوەی ئەو ئەندامە ئەنجومەنانە
کوبنوی یعنی اتونیان بو مصیب صلاح الدین معنای رازی بون یا معنای اونیه که امزای چاندا به که بیانی بتوانن نصاب تو بکنو بسن کوبنو بکنو بسن پارسگاره کبجر من اما حزکم برونی خوند نوام بو بیان کی مکتبی سروک باوردی خوندوم تو هیچ زور رکوت نشیتی آن بو تنها انشایک بود در جراب و با شاندانی هز هم برانبر با سودانی که قیادی ام گفت گویانا اکاتو طرفی اویا که حکومتی چی هلبجر دراو لکرکوک دا بندره با پیچوانا و اوان گراونتو با او هاو پیمانتی که لسردمی هلبجر دی سر کمار دا هیان بو که لنیوان خویان و صدریکان و خمیس خنزره هیان بو اوان با درجایی چندین سالی را بردو هم برانبر حکومت که بر سودانی و هم کارو کردن و کانیان لسرساحه عراقی به همان نفسی او کارکن که اوان بناویان لینا بو زوری نه بلا هم دوائی شکستیان نه بوی ساروان نکرید من به بوچونی خوم ساروان نکرید سرکوتو بن لم هنگاوانه انسون که وک رونم کرده و روبروی کومل جرمو ششابن یه چیک لوانه چی تین اجتماعی کردستان که ایزی چی فراموش نکراو فراموش نکراو یه چیک لوانه سیاستی بغداد کوان به عکسی تیاری سیاستی بغداد. بله کاش شرزاد اوی خوشه با. اوی زنیاری تب اوی زنیاری تب هر شش اندام عربه که بجداریان کردو. نخیر لیستی عروبه بجداری نکردو لیستی عروبه که برز شیخ وصف العاصیا بجداری نکردو آنی تر بجداریان کردو ولی هم هلوستی آنی تر خود آنگاه تن لیب ولی کوبنوی او کوبنوی او روزی انجمنی پارسگاه کداست بکار بود. حالا وقتی سنندام یک رونو آشکار بود که لگال آوان دانه بون بو اوی بوشه وقت پرندره من پیام وانی حالا وقتی آن گور را به وگوان دعا کن. حالتی گورانکاری لهر حالا وقتی که لهر شته که حکومتی خودی کرکوک تشکیل نابه ببی چیتین اجتماعی کردستان و نک اما نک من بلیم نکری سیاستی امروی عراق لناوتکه وایا ناکری چه تین اجتماعی کردستان فراموش بکری و ناشکری او پارسنگی اقلیمی یا او ململانی اقلیمی لعراق دا هیا او دو قطبی که امرو که قطبی ترکیه با اشکره دستی لپشت امانه ویا و حکومتی ناوندی عراقش که دیاره تون تونی بر روا بدره و ایطاری تنسیقی لده صلاته و برای شیعکان من نه پیموانی بتو او بکن که ام ناوتیا بکویت دست ایرادی سپندراوی ترکیا و هاو پیمانه کانی زور باشه که شیرزاد ماموسا محمد یعنی او پرسیاره لزنابت کم یعنی بوچی کرکوک اوی بسر هندره یعنی چند جوان بویستا یکیتین اجتماعی کردستان لگل کتلی بابیلون شش کرسین پارتیش بو بای هشت قناعتی هم بلاینی چه عربیش کرده و پارزگاری چه کرده ایمه در امو من سپلمان با کردهاتی لب ده بای نوک اوی ببینین بو اوی تو با دو کرسی ببی پارزگاری تسلیمی راکان زبوری یا هاو شیوکی بکی همون روش دیوخانه خلقو که توا اما براستی درده چی کشنده کردهاتی نیا؟ پیشه چی کک زنه سلاو رزم بو برزد بو کک شرزد بو مینرانی کنالی کرسات نیوز که کزنه یاره پرسیاره که نو دوای نو کرد هر نوی تسلیمی نو که دوای خود کرد او پرسیارش اویه همو من او زور که دو پرسیاره نخو منده که اره کرد بو نبی به صاحب دولت بو کرد نبو به صاحب حکومت بو کرد لسر خاچی خوی هیچ کاته ده صلاتی نبو من پیام وای امرو ایمه کر کوچکان ولامی چی یعنی تا راده چی باش ولامی او پرسیاره من دست کتون حکاری سره چی بو اوی کلمی جوی کرده کرد نتوانه بی بخواهن دولت نتوانه بی بخواهن حکومت نیتوانی و لسر خاک که خوی خوانی بیه دوباره چی و ململانی و خوخوری نو خوی کردی بوا امرو ایمه بو کرد چی کابو من درکود اوی که حود دانه ساله نه ایلی پارزگاری چی کرد بو کرکو هبه کردی بیت و بیت پارزگار باری لاری کرد لشاری کرکو راس کاتوا نه عربه نه ترکمانه او کرد خویتی و با دیاری کرایمش لینی چی کردی که پارتی دیموکراتی کردزانه رنگ ایمه کرکو چکان لم الملانه حود من جی رابردو که کزانه زور شد من بور رون بوتوا تی اگین امرو نهامتی و مینتگانی کرکوچکان در انجامی چیه در انجامی بشه چی زوری در انجامی او ململانی تیه که امرو لنه خوی کرده هی در انجامی اویه که هرچون لمی جوی کرده که باسم کر کرد نبو تخاون دولت بشه چی سره چی که کزانه او بوا همو کاتی و همو سردمی که در فتی هاتو تا پیش او بوا کرد
سرکرده کورد هبوه، برپرسی کورد هبوه، لعنی کردی هبوه، خاکفروش و خوفروش بو، آماده بو بیتا بشه لپیلان جیری نیارانی کورد و لدر انجام بجوای کردو کن نبیتا خواهن حکم رانی چی تن دروز لسر خاکه که یا خود دولت دروز که کواتا همو کاتی که در فتحات بیه بشه لکورد هوکاری سر چی بوه که نتوانه بیتا خواهن دولت امروش ایمه لکه باش دزانید امرو دوایی که پربونی حوت سال بسر ریفراندوم ولد دزانی او همو دسالاتا امرو که کورد ناتوانی محافظه که ورگری ناتوانی پیش به پروسه تعریب بگیره ناتوانی باری جوتیار راست کاته و کدیانی خوب شاندن نکن ناتوانی باری دو خیف فرمان باری کردشانی کرکوب چا کاته و تنها ململانی و تنها برجواندی حزبیه که کزانه اما بو کرکوک آسواری زور کشنده بجه دیره یعنی بجدی چون جاری که هنده لعنی سیاسی مطمئنه بخلچی کرکوک بینن اگر تو لعنی چی سیاسی که کزانه حود دانه سال لگل لعنی جبهه ترکمانی پیوندی نبو لشاری کرکوکا ایود ایولا فیته اکتان هیا لتنیش بارگای غرفه تجارت کرکوک لبارگای چی جبهه ترکمانی هبو لافیتکن لسری نوسره بو کرکوک ترکمانی و ستبقى ترکمانی للابد کرکوک ترکمانی و حتا حتا جربه ترکمانی دمینه حوت سال پارتی تعاملی لگه جبهه نکر و تی دبی اولا فیته حل گرد امرو دمراستی ریک گرتنی یا خود دروس کردنی هاو پیمانی تیک نیونری او جبهه ترکمانی بلای کردو خو تی ایمه یسا لگه پارتیا تحالفید بجدی چون قناعت بکرکوک چگان بینی ایم راست دبیل کرکوکا همو بیکو حکوم رانی کن همو بیکو بلام ایم شرعی چی نتوین اجتماعی من دو شاره پرسی خاک و خلچی و شاره مانه ناکر ایم لدروش مکان ما گور رانی اونه که گوره بسر دروش مکان آبی امو اکا خلق مطمئنی نمینی حوض سال بلعین یک بلی دبیل افتکات هل گری اصد دم راست او لعین بی حوض دان سال بخلچی کرکوک بلی پارزگارکی خوسپینا پارزگارکی دجی کردی شارکی پارزگاره با وکالتکا خلچی لو شاره در دکا پرس غلط دکا امرو لتنیشتا و لدسی راستا و او پارزگار دابنیو بید وکو کردی وکو لعنی چی سیاسی کتا ایسا پید داود با وکالت امرو شرعیتی کردی دادیتی بو اوی بیتا و پارزگار پی موی هاولاتی کرکو چی آسایی یعنی گمانی لهموش تک دبی کاتی کتو حو سال بکسی بلی خوسپین حو سال بکسی بلی دجی کرد امرو تو خود بی شرعیتی بدهیتی بی که به پارزگاری چی شرعی یا خود به صلات اجتاوی دیتی تنها لپیناو اوی ململانی نیو خویی تیه لگل یه چتین اجتماعی کرسان بله ام پرسانه که کزانه لناو خوی شاری کرکو که با جدی والا تا چی کردی شاری کرکو که مطمئنی نبا سیاستی نبا حزب سیاسی کردی بمینه نبا سرکده سیاسی کردی بمینه که تی که ببینه ام همو دروش منتو نجتماعیه که با کرکوکو لپیناو کرکوک باز دکریه دوایی لباری راستیه اکریت قربانی بچوکترین بر جواندی حزبی بوی اوی کوا ایسا کرکوچکان بجدی لبارو دو خیلی کردی کرکوک لبارو دو خیلی درونی زور خراب دان اویه چی لسر کرکوچکان ما و بیکن بو حزب سیاسی کن دنجی دا پید کتی براو ایسا کرد وکو نتوکا کزان براو یکمی حل بجاردن ململانی نیو خوی و بر جواندی حزبی وای کرد و سود لو براو یکم نبین بدستی کرد خوی لعنی کردی دی ایسا شرعیت دادا با عرب دیکا با پارزگار یم دزانی دبی گفتو گوب کن لگه عرب و ترکمانش بجداری ده صلاح دن بلا چشن لویه که تو بی خود تدوین دجایتید که تو ایسا شرعیت دی کسی سیاسی عربی امرو بو که کزانه بله دانش نیاد بجدار بو او کسا درولی سرچی بینی دجی او بو که پارتی دیموکراتی کرسان بگره تو شاری کرکوب چندین کرد رولی کرد لشاری کرکوب بو با قربانی اوی که او بارگانی پارتی ور بجیره تو او لاین سیاسی و او لاین او کسا سیاسی عربیه دجی او بو که پارتی بیتو تو بارگاکی ور گریه که تا ایستش نیتانی بارگاکی ور گریه ایست او کسا هیچه که لو کسانی که بو تمتمان پیکرایی اوان و دیانه بشه بیه لو حکومت خوزیتی کرکوب اما والا کرکوچکان دکات کاتی که کرکوچکان خوب شاندن کن بوی حزب چی گوری کردی بیت و شاری کرکو بارگاکی ورگری تو هندی عرب دجی اوبن هندی سیاسی عرب دجی اوبن استا خودی پارتی لگل اولاین دان چه اتفاقا آماده نبه لگل او کردی کچار نوز و مصیری لگل او ادبه لشاری کرکو دانه نشکوا تا مپیمان داله هاچی کرد لکرکو خریکا یعنی قناعت و باوری بزور دروشم نمینه و قناعت و باوری بزور پرسی سیاسی و سرکرده و سیاسی لعنی سیاسی نمی باشه ما مستم حمد پیت باید پارتی چی لکرکوک دوی براستی یعنی اگر کردهاتی بوید با بو هموتان تسلیبی نکرن یعنی براستی اگر بزانه نیتی چی خالصه پارزگاری چی چوار سالیه و مثلا لپیناو کرکوک اگر پارتی راست و روانه اطمینان تنهی با او براستی ازانی که کزانه پارتی چی لکرکوک دوی و پارتی دیتوانی چی با کرکوک بکا دیتوانی چنده خدمتی کرکوک بکا ازانی که کزانه
کاک مسعود لە سەردانەکەی دوایی کە بۆ بەغدا چوو هەولی ئاشتەوایی دابوو لە لێوان عەرەبەکان لە بینی خەمیس خەنجەر و محەممەد عەلبوسی زۆر هەولی دابوو ئاشتیان کاتۆ زۆر مەبەستی بوو کەسێ لە ناو عەرەبی سونە دیاریکەن بۆ سەرۆکی پەرلەمان و هەتا بە عەرەبەکانی وتوو بوو ئەگەر ڕێک نەکەون دەرئەچم بە گەلی عەرەب بە خەڵکی عەرەب دەڵێم خەتایکام لایەنتانە باشە کاک مەسعود کە لە بەغا گەڕایەوە وەکو خەمخۆریە بۆ کەرکووک بۆ ئەو کەرکووکەی ئەو پێ دەڵێ دڵی کوردستانە دەبوو بەهاتایەتە کەرکووک سەرێکی بدایە یەکێتی و پارتیشی کۆبوونەوە و پێبکردنایە گوتایە فەرموو ئەم دڵی کەرکووک پێویستی بۆ ئەوێ پارێزگارێکی بۆ هەڵبژێرین بارودۆخی کوردی کەرکووک لە پێناو ئەوەیە ئێمە با هەموومان قوربانی بدەین کەسێ دیاریکەین بیکەین بە پارێزگار بۆ ئەوەی باری خواری کەرکووچەکان ڕاستکەینەوە کەواتە ئەمڕۆ ئێمە بوان دەرەکەی ئەکرێت تۆ خەم لە عەرەب بخۆی خەم لەوە بخۆی چێشەی عەرەب هەڵکەی بەڵام خەم لە کەرکووک نەخۆی چێشەکانی هەڵکەی خەم لەوە نەخۆی یەکێتی پارتی لە کەرکووک ڕێخێ ئەمە یەکێ لە گرفتە گەورەکانی ئەمڕۆی ئێمەی کەرکووچەکانە کەوا کەس خەمی ئەوەی نییە ئاشتەوایی لە کەرکووکا دروستکا کەم کەس خەمی ئەوەی نییە تەبای دروستکا ئەو کەسانی خەمی تەبای نێوان عەرەبیانە ئەو خەمە ناخۆن بۆ دروستکردنی تەبایی لە نێوان لایەنە کوردیەکان کەواتە ئەمە چێشەی کەرکووکا ئەمڕۆ من دووبارەی دەکەمەوە کە پارێزگارێکی کورد لە شاری کەرکووکان نییە نە خەتای لایەنە عەرەبەکانە و نە خەتای لایەنە تورکمانەکان خەتای ئەو لایەنەیە کە حەودانە ساڵ ئامادە شەرماوەی پێنج ساڵ چوار ساڵ ئامادە نەبوو بێ دانیشتنێ لە قەرە هەنجیر بکا کەسێکی کورد دیاریکەن بۆ بێتە پارێزگا کەواتە ئەمڕۆ کورد باجی ئەو ململانەیە ئەدا و باجی ئەوە ئەدا کە بە جددی بە پێی بە نەفەسێکی زۆر حزبی لەگەڵ پرسی کەرکووک تەعامول دەکرێت ئەو پرسی کە پرسێکی نەتەوەی نیشتیمانیە نەدەبوو ئاوها بکرێتە قوربان بەرژەوەندی حزبی بەڵێ زۆر باشە گەڕێ مۆلات مامۆستا محەممەد کاک شێرزاد هەرەمان ئەو پرسیارە لە مامۆستا محەممەدم کرد ئەگەر ئەزانن دڵنیان لەوەی کە پارتی دیموکراتی کوردستان یەتێکی نیشتیمانی و نەتەوەیی لە کەرکووکایەوە بۆ خزمەتی کەرکووکە بۆ پارێزگارەکەیان نادەنێ بۆ مەسەلەن ئاوا تەزیقیانەکەن وەکو مامۆستا محەممەد وتی دەست بۆ جەبهەی تورکمانیە بن بۆ هەندی عەرەبە بن کە دژی کوردن بۆ هەندی عەرەبیانی بۆ نەهاندنێ ینی باوەندە تەزیق نەبن باوەندە لەو بەرچاوی کوردایەتی و کوردایەتیش ناشیرن نەکەن بەڕاستی بیان دەنێ گەر ئەزانن ینی دڵنیانین یان دڵنیانین لێیان کە بتوانن کوردایەتی بکەن لە کەرکووکا مەسەلەکە کاکە زانە دڵنیابوون و دڵنیانەبوون نیە ئەوە هیچ خەڵکی کەرکووک مێژوێشی دوور و درێژی هەیە لەگەڵ پارتی دیموکراتی کوردستان و جگە لە هەندێک مووسەخۆری خۆیان سابتیان دەنگەکانیان لە حدودی 50,000 لە دە انتخاباتی ڕابردوو دەیدا هاتووە تێنەپەڕێ و تێناپەڕێ متمانە بە هێزی کەرکوچەکان متمانیان بە پارتی دیموکراتی کوردستان نیە و هیچ کات نوێنەرایەتی کەرکوچیان نەکردووە و هیچ کاتێ دڵیان لای کەرکووک نەبووە من کاک محەممەد یادیان ڕۆشنبیری تر کە کۆمنتەکانیانە بینم یا قسەکانیاندا لە دڵسۆزی خۆیان باس لە یەک ڕیزی و باس لە ئەواکەن کە پارتی وا ئەکا وا ئەکا بەڕاستی لە لای ئێمە بەشێکی زۆری کەرکوچەکان سیر نییە کە پارتی واکە پارتی و کە جەنابی کاک مەسعود سەردانەکەی بۆ بەغدا تەنها و تەنها بۆ ئەوە بوو کە ئەگەر خەمی سونەکانی نەبووە ڕێکچەخا خەمی ئەوەی نەبووە کوردستان ڕێکخاتەوە خەمی ئەوەی بووە چۆن بتوانێ گەمەیەکی سیاسی دروستکە لێرە لە کەرکووک زربەیەک لە یەشێتی بدا ئەمە یەک دووەم حاڵەت چییە ئەو ڕێککەوتنە من ئەگەر ڕێککەوتنەکە بە قازانجی گەلی کووردە پارتی دیموکراتی کوردستانیش کوردن ئەگەر بە قازانجی گەلی کووردە لە کەرکووک ئەگەر دوو ساڵ یا زیاتر یا چوار ساڵ بۆ کورد مسۆگەرەکەن پیرۆزیان بێوان پێنج ساڵ ئەمە هەڕاستکردنە هەڕاستکردنی دەنگی کووردە کە 150 دەنگی بەدەست هاتوو 243,000 دەنگ کورد بەرامبەر بە 212,000 دەنگی عەرەب 79,000 دەنگی تورکمان ئەمە نەتیجە ئینتخاباتە کە 500,000 دەنگ بەشداری کردووە هەڕاستکردن لەلایەن هەر حزبێکەوە گەرێچێتی نیشتیمانی بیکە ئەگە پارتی دیموکراتی کوردستان بیکە هەڕاستکردن هەڕاستکردنە ئەوە یەکێتی نیشتیمانی کوردستان داوای ئەکا بۆ خەڵکی کەرکووک بۆ دۆخی کەرکووک بگۆڕێ پارێزگارێک بۆ لە پشتی کورد کە بە پشتی کوردی ئەزانێەوە زۆرینە و نوێنەرایەتیشمان لە ناوەنجومەلە ئێمە بەرزترین کوتلین ئەوەی یعنی ئەگەر تۆ وەکو بێلایەنێک هەڵسەنگاندنێ لەسەر هەردوو داواکاریەکەی پارتی دیموکراتی کوردستان یا هەردوو جۆرە ڕێککەوتنەکەی پارتی دیموکرات و یەکێتی نیشتیمانی کوردستان بکەی لەگەڵ پێکاتەکانی ترە کامیان قازانجا حتما ئەوە قازانترەکەی ئێمە پارێزگارێکی هەڵبژێردراو بۆ کەرکووک بتوانێت لانی کەم ئەگەر سیناریۆی دوو ساڵ بە دوو ساڵیش سەر بگرێ دوو ساڵی یەکەم
کورد بێت چونکە بۆ حەوت ساڵە کورد لێرە دەیەوێت نەفەسێک بدات، دەیەوێت جارێکی تر کە متمانە بگەڕێتەوە، دەیەوێت جارێکی تر پیشانی عێراقی بدات کە مشارەکەکردنمان لە عێراق یان کەرکووک ناوچە کێشە لەسەرە ئێمە مافی خۆمانە پارێزگار لێرە هەڵبژێنن و نیوەی ئەم شارە کوردە، یعنی وەکو هەڵسەنگاندن پارتی بۆ جوابی پرسیارەکەت. مەسەلەوە نیە متمانەیە یا متمانە نیە، ئەوە هیچ متمانە بەو هێزە ناکرێ، نەک من وەک کادرێکی حزبی. دەنگی کەرکووچیەکان ئەوەی سەلماندووە بۆ یەکێتی و بۆ کوتلەی یەکێتی و کەرکووک هێز و ئیرادەمانە کە ئێمە و حزبی شیوعی و ئێستا ئەو خوشکە مەسیحێش کە لەگەڵ هەری ئەمە معادلەیەکی ئینتخابی استحقاقێکی ئینتخابیە. هەر ئەوانیش بوونە هۆی ئەوەی شاخەوان عەبدوڵا بوو کە وتی یاساکە زۆر یاسایەکی باشە بۆ کەرکووک نووسراوەتەوە، بۆ کە ئەو نقطەی تیا بوو ئەمڕۆکەکە بۆتە گرێچێرەی هەموو مەسەلەکان کە ئەڵێ کوتلەی ئینتخابی گەورە و بچووک لێرە دەبێ هەمویان گفتوگۆ بکەن بە سازان ڕێک بکەون لەسەرەوە. گەرێمە ئەومان نەبووە گەورەترین کوتلەیەکێتی، ئەوان پێشوەخت دەیان زانی گەورەترین کوتلە یەکێتیە، بۆیە هەر ئەو تەگەریان لە یاسای هەڵبژاردنەکەدانا. و ئێمە زۆر قسەمان لەسەر پارتی دیموکراتی کوردستان کردو، ڕەنگە قسەکانمان بۆ نییە کە قەنەعەت بە خەڵک بکەین، خەڵک قەنەعەتی کولی لەلایە کە پارتی دیموکراتی کوردستان چی ئەوێ بۆ کەرکووک. من لێرەوە وەک خۆم پیرۆزبایی لە پارتی یەکەم کە ڕاکانزبووریان لە تەنیشتی خۆیاندانا، چونکە خەڵکی کەرکووک ڕاکانزبووری خۆش ناوێ بە کورد و عەرەب و تورکمانەوە. پیرۆزباییان لێکەم کە خەڵکی تورکمان ئەگەر جەبهەی تورکمانی بە نوێنەری خۆیان بزانن سەتا چل دەنگیان پێنەداوە. نسبەی مشارەکەی تورکمانی کەرکووک کە جەبهە نوێنەرایەتیانی کردووە لە هەندێش ناوچەی تورکمانشی سەتا 25 و 30 نەگەیشتووەتە چل. بە پێچەوانەوە نسبەی مشارەکەی کورد کە متمانەیان بە یەکێتی نیشتمانی کوردستان داوە لە زۆر پێی شوێنەکان گەیشتە 65 و 60 و ئەوە زیاتر، لە ناوچە عەرەبەکان متمانەیان پێیاندابوو. ینی من پیرۆزباییان لێکم ئەمڕۆکە نوێنەرێکی جەبهەی تورکمانی کە خۆشەویست نییە لە شاری کەرکووک، ڕاکانزبووری کە خۆشەویست نییە لای پێکاتەکان و بە تایبەت کورد کە ئەمڕۆ ئەوان ڕاکانزبووریان بردەوە، ئێمە شەقامی کەرکووکمان بردۆتەوە. ئێمە ڕای گشتی کەرکووک لەگەڵ ئەوەیە کە ئەمە گەورەترین خیانەتە کە دژ بە کوردی کەرکووکەکرێ، کە پێنج مانگ بۆ کورد و ساڵێک بۆ تورکمان و دوو ساڵ بۆ عەرەب. گەورەترین خیانەت ئەوە بووکە لە 2017 کە نەیانێشتە ئەندامێکی ئەنجومەن بگەڕێتەوە بۆ کەرکووک و پارێزگارێکی کورد. گەورەترین خیانەت ئەوە بووکە پارێزگاری بە وەکالەت درێژیان بە عومریدا. گەورەترین خیانەت ئەوە بوو لەلایەک تەحریزی خەڵکیان کرد بۆ بەناوی کوردایەتی و ئاڵای کوردستان و ئەوانەوە لەلایەکش خەڵکیان بە کوژدا و دیفاعیان لێ نەکرد و لەگە خوێن ڕێژەکانیان دانیشتوون. باشە، هەمووی لایەکڕونە پرسیارێک، مەسەلەن کەرکووچەکان ئەوانەی کە لە کەرکووک دانیشن و مووچەخۆری پارتی دیموکراتی کوردستان یان دەنگدەری پارتی دیموکراتی کوردستان، یعنی رازین بە وەزعە، رازین لە وەزعی کە هەیە، یاخود لەبەر مووچەکان یانە جینا لە ناخەوە ئەوانیش ئەویان قبول نێت، چونکە خۆیان واقعی کەرکووکە زانن. وەکو خۆتت وتت من ئەو قسانە وەکو یەکێتێک ناکەم، وەکو کەرکووچێک دەکەم، مامۆستا محەممەد وەکو بزووتنەوەی گۆڕان نایکە، وەکو کەرکووچێک ئەیکا. پارتیەکانیش لەبەر موچە و ژیان و گوزارانی خۆیانە یان بڕاستی تیدی ئەو سیاسەتی ئستی پارتیەکەن کە ئەیکا بەرامبەر کەرکووک. من بە شەخسی خۆم عێلاقاتێکی فراوانم هەیە چ لەگەڵ پێکاتەی لەناو پێکاتەی تورکمان دە ساڵ لە سنوورەکەیان بەرپرسیارەتیم هەبوو لە سنووری مووسڵاوانە، چ لەگەڵ پێکاتەی عەرەب، چ لەگەڵ برایانی پارتی خەڵکی کەرکووک. من هەموو کات لە تەنانەت لەناو کەناڵ 24 لەناو کەناڵ 24 منوتم هیوادارم پارتی بە قسەی کادرە کەرکووچیەکانی بکات. کادرە کەرکووچیەکان لەگەڵەوە بوون کە ڕانەکەن لە کەرکووک بمێننەوە. کادرە کەرکووچیەکانی پارتی لەگەڵ ئەوە بوون کە یەک ڕیزی بکرێت بەشێکی زۆریان. کادرە کەرکووچیەکان لەگەڵ ئەوەن کە هاوپەیمانی لەگەڵ یەکێتی نیشتمانی کوردستان و کورد یەک ڕیز بێ. ئەمە فەرستکردنی ئیرادەیەکە لە سەروی ئەوانەوە لە مەکتەبی سەرۆکەوەیە کە ئەمڕۆ لە مەکتەبی سەرۆک لە دیوەخانی سەرۆک ئەمە کراوە و لە سەروی دیوەخان و مەکتەبی سەرۆکیشەوە تورکیا لە پشت ئەم زۆرە ڕێکەوتنانەوەی. ئەگەرنا ئەمان هیچیان حەزیان بە دەموساوی یەکترینیە، نا ئەو نوێنەرانەی کە باس کران ئەمڕۆ لەوێ بوونە، نا ئەوانەی تریش. بەڵام من زۆر زات تاکیدم لەوە کردوتەوە باش کرا هاکان فیدان بەرپرسی هەموویانە مۆزەفن لەلای هاکان فیدان. زۆر باشە مامۆستا محەممەد،
کاتی که پارتی چی کرکوچیو یچتی چی کرکوچیو یان بزورش کبلم کرکوچی چی پارتی و کرکوچی چی یچتیو کرکوچی چی گوران و هر لانی چی تری دیکا همان او بوچونیان هبه دیجی اوبن اما بکو کاکشرزاد دوتی ما بس ما لیره پارتی نیه براستی ما بس ما لیره او لانه کردیه که براستی دیجایتی او قضیان تواعتی و نشتیمانی اکا اما بریندار کردنی همو کردیگ نیه لکرکوک نک برانبر به یچتی یا برانبر به گوران یا برانبر به کسانی دنجان هنه او که زانه دیاره همو کردی لشاری کرکوک بلایان گرانی پارتی دیموکراتی کورسان همو لایان سیاسی کانی کش لگل اون که امرو پاریز گاری چی کن لشاری کرکو بی همو کردیگ لکرکو بلایان گرانی پارتی شو لو تی دگن که پرسی کرکو پرسی چی نتوی نشتیمانی پرسی نتوی نشتیمانی پیوسی با قربانی دانه با برجوندی حزبی لپیناو او پرسه بلام دیاره هنده کاتش التزامی حزبی یعنی زور جان ایم بینیو مانا کاتی خوی کباسی دروس کردنی لیز دکرا لیستی حلب جاردن بو انجمنی پارزگای کرکو من پیام وای زور یک لکادیرانی پارتی اوی که آپی وندیو دوستای تیو ناسیاری مانه و زور یان ل هندی چاو پی کوتنش اوی یان نشار دو که اوانش لگل یک لیستی کرد بونه که اوانش یک لیستی کردیان پی باش بوده انزانی شری نتوی نشتیمانی پرسی نتوی نشتیمانی به یک ریزی دکریه باشتر سرکوتن بدست دینه و باور نکم هیچ پارتی که بیه لشاری کرکوکا پارسگاریش عربی پی باشتر بیه پارسگاریش کرد جاو پارسگار کرده لهر لعنتی سیاسی بیه و پی موانی یعنی خیانت اگر کسی چی کرد پیوا به پارسگاری چی کرد خز پارسگاری چی عرب یا ترکمان باشتر لکرده خدمتی کردی شرکت دکا و من پی موای کرکوچه کن به همه علم چرشه تی دکن و دزانن چاره سری چیه پلام اوی چرشه که لای سرکرده کرده کنه که گزانه دکتر کمال مثلا لکتیبی چه تایبت به کرکوک نامه چی مزبیل ایدانه مزبیل او کسی او افرادی که رولی چی گوره هبول درست کردینی دولت عراقی نیر لنامه که هم مزبیل بله سرکردکانی کرد چند رقیان لشیطانه اوندش رقیان لیکتریه جا چون ایم بتوانین حکومتیان با درست کرد ام قصه ها لحزار و نوست و بیستوسه مزبیل لنامه که دینوسه ایستا لکرکوک او حالت بچای خومان دبینین مل ملانی سرکرده کردکان وای کردو که ایسا کرد نتانی پارزگار ورگریه بتوانی حکومتی خودیه که دروز که که اتا اوی که لسرتاوه بلای گوره بو کرد او مل ملانی او نبونی توافق وای کردو ایم تا ایسا لکرکو که باجی ادی بوی ام چشهی کرکو چار سرکردین یا خود که برو لپاش توا یعنی برو پاش گراوه توا لروی پیگی کرد اداره لروی پیگی کرد لروی سربازی همون لهمو ریگو کرد پاشک شی گوری کردو امی کوا استا حتا تا چی کرد و حتا یعنی اسا پیم وای کا کزانا حتا زل هی زکانش جاری که پیم وانی متوانه بکور کن آماده بن یارمتی کردن چنه ناو کرکوک بو اوی حکومت خوجیتی درست به یعنی بو نمونه ولاتی چی وک امریکا بریتانیا فرنسا زور هاوکاری کرد من که کزانه بو اویل نو تدو حکومتی کردی درست کرد ازانی اولاتانه بو هاوکاری کردون لپای او ظلم و زوری که صدام حسین لکردی کرد بلان او لاینه نبینین تنها دوای چوار سال لاینه چی کردی دبابه صدام حسین یه نایستر حکومتو پرلمانه که پیم وای تر او لاینه نتون بین یارمتی کردن که ببینن کرد بو خوی که تو یارمتی دادی حکومتی هبی یار پارزگاری لیده کهی بفروکی هاو پیمانه پارزگاری لیده کهی هاو کاری مروی دادی تی دوا لبروی پی دوا بو ملتی چی مظلوم بو پی دوا بو صدام حسین انفعالی کردو قدی لیه کردو دوایی لعنی چی کرد خوی بچی صدام حسین بینه توا بو سر کرد خوی دوا تا ایم حتی زور ولات اقلیمی و زور ولات دلیزه شه مطمئنی هم بکرد نما و بوی نبینن که یارمتی بدن بو اوی این بی امروش هر ولات یک دبینی داوا له هر ولاتی چی اقلیمی بکی داوا له هر ولاتی چی زلیس کی هاوکاری کرد بی یکم شد دیده بر روی کرد علی که خودتان لناو کرکوکا ریگنین خودتان تبانین خودتان جایتی خودتان اکن او خودتان نایلن پارزگاری چی کرد باشاری کرکوک امرو دست بکر بی بوی اوی که ایساج رو اگر وکو منطقش بیر که نوا ایم زور زر ابینین اوی لکرکوکا اکره لفینی کن اکره زور زر باز او اکره که یچتی پارتی تاثیر اسخان لکه کوکا جایتی کرد ای خیال نه هریا ما اس سروچ حکومت مانی جگری سروچ حکومت مانی زور سیره کا کزانه ازانی او حکومت رکر بر رکری استه هيا کله 2018 درست دکری لپاش کوی درست کردنی حکومت کا اتفاق هي بو دانانی پارسگاری چکوت بو شاری کرکو ازانی پارتی آمدن بو او انجه بجب کا حتا اس امش باجی او منداوا ک 4 سال دوه او دمانتونی پارسگاری چکوت به کواتا زور جار اوی بر روای دبینن بو هریمی دکن نه لکر کوکا جبه جی کن
فرمو ایم بیستی ده هر بچردمی لهر بچردم با پارلمان دکره و حکمت درست دکره. ای حکمت لهریم بیه چی پارتی درست دکره بیه رکوتنیان درست دکره خیر بو او حکمت هریم رکوتن دکره بو آمریکا کوک نکره بو آمن دل کرکوکا دز آخرت ناو دز دشمنی کرد بلام لهریم ازور بعدیادی دانش نو حکمت درست دکن. بو ایم پیم وای بچدی امر کرکوچه کن باش ابی بزنن همون لعنت سیاسی کن ایم امانه باش دبینیم. ابینیم لبری اوی قربانی با کرکوک بدري قرباني با کرکوک دادري. پوی اوی که احساس زیاد کرکوچکان آزار داده. پر مکاک زنده بیانی احساب ری وای. بله. انسان لو احساس. مشتم و پرسیار بکن ما مستر محمد. بله. تعریب بر دوامه. تعریب بر دوامه. بریار کانی مجلس قیادی صوری سردمی بعث هلا و شاون تو. مثلا مادی صدوسلا خفک راوا. مثلا پارسگاری با وکالت کرکان بوا غدرشی زوری لناو چکر نشینه کان کردوا بطرک ما نشینه کانی شوا همو آنه هی سل کرکوک لبردم همو او چشانه وکو پرسی چی نتوی که باس یکید اما کارساد نیه براستی یعنی ام بکو برزد باس کر که سرجمیری بر روی و تعریبش بردوامه کارساد که کزانه بجدی بله اوکو وصفی اکی کارساده ای کارساد لو گورتر چیه او کسی که دستی هبوا رولی بالای هبوا لپروسی تعریبی نه لشاری کرکو امر تو بی شرعیتی یعنی که تو بی لخوسپین و بیکی بشرعی او کسی که رولی بالای هبوا لوی که زوری اسا از آنی هیچه لو اندام پرلمانی که امر لو دانشنه بشدار بوا چند رو جیلمو پیشکا کزانه بفخر و دیود او ایما بوین ریگر بوین لپرلمانی ایرا یا سایگ در کری بو هلوشان نوی بریارکانی مجلس قیادت توره او بریارانی تایبت بکر کوکن که زویوزاری عرب و ترک کردو ترکمانکان دا گرای و لعلبکان دستن زور بشان آزیا دیود او ایم این ناینین او یا سایده چه امر او کسن لو دانش ندانش توه یعنی بجدی کرکوچیه زوتیاری چی کرکوک ببینه او کسی ریگر نوی یا سای هلوشان نوی بریارکانی مجلس قیادت توره درچه امر او دم راستو و تبیج و تکبیرگری کرد بیه پیم وای اکر کوچکان ای کار سادل مزیاتر چیه که کزان کبرای شانازی با او بکا کنایلی جوتیاری کور زوی با بگره تو کبرای کشانازی با او بکا کنایلی آسواری تحریبی کنونی لکر کوکا بسر دره تو امرو تو دانشی لگلی شانازی با دانش لکتو بکی لگلی رازی بی شرعیتی دوباره بدهی تیو دست خوشی که لبکی ولی دانشنی کنتریان پیان و ترابو داوای لبردن تان لی اکین لو شوازی که زاران تعامل من لگل تان کردو تأکید من زاری که آوا تعامل تان لگل آن نکره که کزانه اما یک کارسات با کن کبین یعنی ایم ایسا گلی پا پروسی تعریبی نیو دکی اکا که تعریبی نیو چه دیگه لکر کوکا او دسالاته کردیتی که زورینه هم امرو لو کبنانه بجدارن پروسی هینانی آواره عرب بناو شاری کرکوک چه کازانی که کزانه سروی 120,000 130,000 عرب لشارکانی که با کرکوک هاتون همو کارتی زانیاریان بکراوا زورینه فرم خوراچی بکراوا بله بله پیوندی کم لگل ماموستا محمد سرابل که بتوانین دعایی قصه لگل که نوا کاک شیرزاد یعنی مادام پرسکنه توی نشتیمانیه بله ارچی روشن بیران ارچی لعنه کانی تر لعنه سیاسی کانی تر یعنی خو اما بوی چیتی نکن اگر قرار تهیدی پروسی دموکراسی بکن که برانبر با زورینه و زورینه به شرعیتی هبید و اگر قرار خمی کرکو که بو چی لعنه کانی تر بیدنگن یعنی پیانوای اما زدل چینیوانی چیتیو پارتی یعنی اوانیش نهانوی هنده مساله حیاتی اکسی خوی که کزانه من وقت پیشترش رونم کرده و لاین سیاسی کانی کرد لکرکوک کوبنوی کش انجام دره دو هفته رابر دو داره نوان سرزم لاین سیاسی کانی کرکوک به پارتی شوا همو که کرد لسر اوی کوا کردائیتی چی پیویسته لکرکوک بلا هم کاته که ام ملفا لسروی ایروا قصی لسر کرد ل شونشی وکو مکتب سروک یا لولاتی چی اقلیمی وکو ترکیه او کاته معادله کان گرانکاری بسراده و اما مسئله روشنبیران و نوسران و ادیبان و اوانه هیچ کمکوریک مانیه هلویستی زوامرانه زور باشه و اراده ای که باش لناو خلچی کرکو که من وقت رونم کرده حتی ناند لناو پیکاتکانی ترش من امرو برادری که عرب قصه کرد لگل ماوتی امشو سری سوسیال میدیا بکا
کسی هرشکه کریت سر او کسانی امرتون لمصیب صلاح الدین دانشتون لاین سوسیال میدیای عربی و بتم بهوکاری چی وتی بهوکاری وی اوان الین امانه بون سیارکانی ایمان سلطان لمقر قیاده عملیات امانه بون که واین کرده ما استا تون لگلان رگ کن یعنی مل شقامی کرکوب لگل پیکاتکان بگشتی ولا ناو کردیشا بگشتی اما هیچ چشک من یا اما رو ادات رنگ ادات و اما نخبهشی سیاسی فاسده که جور رکوتنی که کن لپیناوی او پروژه و دستکوتانی که لکرکوک دستیانه که بیه لپیناوی اوانیه اوی منو تو بیری لکه نوا لپیناوی اوانیه اما بتوانین باری گرراوی دیموگرافی شاری کرکوک ساگه که نوا اوان صفقاتی سیاسی رکه کون لسری شوک لایش یک لبرنامه کانا برادری که ترکمان بشدار بود وتی اگر به تو د صلاتکانی پارسگار کم کیته ول تنفیزی مباشر لوانه وتی رنگ زور هزی سیاسی هر داوی نکا بلین ور به پارسگار له من طاقت منی پارسگار ورگرم اما صفقات سیاسی اما نه تعبیر لنخبه تعبیر ل شقامی کرکوک ناکن هیڅ کام لونی نه رانه وک د پیشترش باس کړ لناو پارتی دیموکراتی کورستان تنانت بر پرسی لقیسه پارتی ل کرکوک برس که محمد کمال به ویدیو هیتی لما هاوی رابر دواله او پوستی پارزگاری کرکو که استحقاقی شیطی او انزوری نیم به دستینا دواتر فشاریشی بوده تو اوش ناسار که خطابکی به شویشی تر بگاره یعنی شقامی اعمال کرکو که برنامه کد لسر شقامی کرکو که لسر مثقفین لسر پیکاتکان لسر بروانا کم هیز لعنی چی کردی بله هبه لکرکو پی خوش نبه اما یک ریزو تبابین اما که استح حرس و حماسک لقسکانی هم منو که محمد اجدیاره که تورین لوی که وای یک ریزی لشاری کرکو کانیه تورین لوی که پارتی دیموکرات اچه کومالک عربی شو بینی و ترکمانی تورانی ابات لمصیفی صلاح الدین خزمتی اکا و اتفاقی لگلکا گریمانی چیتی نشتمانی کردستان دجمنه تی خو خلچی کرکو دجمنی نیا اگر او یه چیتی با دجمنی خو ازانه خو چون روی دی بیتو امشاره بله من کردمو لگل کردیم شهر تمثیلی ما کن بروانا کم هیز تاکی لپارتی دیموکرات لیکیتین اجتماعی لگوران لا هیز حزبیک لو حزبانی لسر ساحی کرکوک دا هیا ام زور حال سوکوتی پارتی دیموکراتی هم پی خوش به بله زور سپاس با برس شرزاد سمت کادری پیشکوتی چیتین اجتماعی کردستان سپاس با برس موسا محمد نصردین سکرتیری مکوی کرکوشی بزود نوی گوران سپاس با ایو کل کرکوک و لگل مابور. بینرانی خوشیز لگل او کارانم بیکو پانورامایم شومان پیشکش کردن. اما لعکتان امانتی خواهی گوره بکنه.